بەناو کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستانی ئێرانەوە ئەمڕۆ یادی هاوڕێ و هاوسەنگەری پێشومان ژنە پێشمەرگەی هونەرمەند مەرزیە فەرێقی بەرز ڕادەگرین. پەیامی هاوبەشی کۆمەڵەی ژنانی ڕۆژهەڵات و ڕێکخراوی کۆمەڵەی لاوانی ڕۆژهەڵات بۆ بەرزڕاگرتنی یادی ژنە هونەرمەندی شۆڕشگێر مەرزیە فەرێقی. ئەمڕۆ لە کاتێکدا بەشداری کۆڕیادی هونەرمەندی کۆچکرد و مەرزیە فەرێقی دەبین کە هەتا ئێستا و ئەم سەردەما مەرزیە فەرێقی وەک ژنێکی شۆڕشگێر پێشکەوتوو و پێشمەرگە لە نێو کۆمەلگای کوردستانی ڕۆژهەڵاتدا یاد دەکرێت و بە پێشەنگ و سەرتۆپی ڕچەشکێنانی ژن جێگای تایبەت بەخۆی هەیە. ئەوەش بە بۆنەی چەندین تایبەتمەندی گرینگە کە لە کەسایەتی ئەم ژنە شۆڕشگێرەدا بەرچاو دەکرێت. لە سەردەمێک تاکە ژنانی کۆمەلگای کوردستانی ڕۆژهەڵات لە هەموو شتێک بێبەش بوون و ژیانیان لە چوارچێوەی ماڵە قوڕینەکاندا بەندکرا بوو و پێکهاتەی کۆمەلگای ئەو کات یعنی فەرهەنگ سونەتەکان و دەسەڵات ژنانی لە ژیان بێبەش کردبوو. مەرزیە بە هونەر و شۆڕشگێڕبوون بەگشت تاریکپەرستان و پیاوسالاراندا چوو. ژنێکی هونەرمەند و پێشمەرگە دیاردەیەکی نامۆ بۆ کۆمەلگای ئەو سەردەمەی کوردستانی ڕۆژهەڵات و لە هەمان کاتیشدا بوو بە پێشەنگی خۆشەویست و جێگای ڕێز بۆ هەموو ژنانی کورد. لە کۆتاییدا جارێکی دیگە یاد و ناوی ژنە شۆڕشگێر و هونەرمەندی گەلەکەمان بەرز ڕادەگرین و هیوامان بە سەرنجام گەیاندنی ئاواتەکانی ئەوە لەلایەن ژنان و کچانی کۆمەلگاکەمانەوە. کۆمەڵەی ژنانی ڕۆژهەڵات ڕێکخراوی کۆمەڵەی لاوانی ڕۆژهەڵات 18 نۆی 2019